جنێک لە کۆشکی پاشایەتیەوە بۆ یانە شەوانەکان. شاژنێک بە مێژوویەکی پڕ لە ئابڕووچوونەوە کۆتایی بە ژیانی هات. شاژنە نازلی لە 1894 لە خێزانێکی خانەدان لەدایک بوو. کچی وەزیری کشتوکاڵی ئەو کاتەی میسر عەبدوڕەحیم پاشا بووە. ژیانی جیاوازی نازلی لە 1919 بە هاوسەرگیریکردن لەگەڵ فواد پاشای میسر دەستی پێکردووە. چەندین گۆڕانی جیاواز لە ژیانی ئەم ئافرەدەدا ڕوویدا. نازلی پێنج منداڵی لە فواد پادشا هەبووە بە ناوەکانی فاروق پادشا، شازادە فائقة، شازادە فائزە، شازادە فەتحیە، شازادە فەوزیە. بەهۆی ئەوەی فواد پادشا 20 ساڵ لە نازلی گەورەتر بوو، زۆر دڵی لێی پیس بوو و بەردەوام لە ڕێگەی چەند کەسێکەوە چاودێری کردووە. بەڵام بە مردنی فواد پادشا لە 1936 دا ژیانێکی نوێ بۆ شاژنە نازلی دەستی پێکرد بەهۆی ئەوەی چیدی کۆت و بەندەکانی پادشای لەسەر نەما. لە دوای مردنی فواد پادشا هەولێکی زۆری دا لە خستنە سەر تەختی پادشایەتی فاروقی کوڕی و دواجار سەرکەوتووش بوو. نازلی بەردەوام دەچۆ یانە شەوانەکان و بە خواردنەوەی مەی و ڕابواردن و کێشانی مادەی هۆشبەر ناوبانگی دەرکرد. تا دواتر لە 1935 لەگەڵ مامۆسا تایبەتەکەی فاروق پادشا، ئەحمەد حسین پادشا کەوتە داوی خۆشەویستی و دواتر هاوسەرگیریان ئەنجامدەوە. فاروقی کوڕیشی بە توندی دژی هاوسەرگیریەکەیان بوو. ئەحمەد پادشا لە ڕووداوێکی هاتووچووەدا کە گومان دەکرا دەستی فاروق پادشای تێدا هەبوو بێت، لە 1946 گیانی لەدەستدا. دوایم ڕووداوەش نازلی لەگەڵ شازادە فەتحی کچی وڵاتیان بەجێ هێشت و بەرەو فەرەنسا ڕۆیشتن بە مەبەستی چارەسەری تەندروستی و دواتریش بەرەو ئەمریکا و ڕیاض غالی سیاسەتمەداریشیان لەگەڵ خۆیان برد. وا بڵاو بووە کە ڕیاض غالی عاشقی هەر یەکە لە شاژنە نازلی و شازادە فەتحی کچی بووە. بەڵام دواتر ڕیاض ئەو دەنگۆیانەی ڕەت کردەوە و ڕایگەیاند تەنها عاشقی شازادە فەتحی و لە 1950 سەرەڕای هەبوونی جیاوازی ئاینی هاوسەرگیریان کرد. پاشان ڕووداوانە دەسەڵاتدارانی میسر شاژنە نازلی و شازادە فەتحیان لەسەر جەمافەکانیان بە پادشایەتی وڵاتەوە بێبەش کردو دەست بەسەر سەر جەمزەویەکانیان داگیرا. نازلی تووشی نەخۆشیەکی دەگمەن بوو دوای تێپەڕاندنی نەخۆشیەکەی هۆکاری چاکبوونەکەی بۆ پەرستارە مەسیحیەکەی گەڕاندە و لە 1965 ئاینی خۆی لە ئیسلامەوە گۆڕی بە مەسیحی. شاژنە نازلی خاوەندارێتی سەر جەمسامانەکەی بەخشی بە ڕیاضی زاوای، ئەویش گشت سامانەکەی لەدەستدا و مایە پووچ بوو. بەهۆی ئەم ڕووداوانەشەوە لە 1970 ڕیاض فیشەکێکی نابە شازادە فەتحی و هەوڵی خۆکوشتنیدا. بەڵام سەرکەوتوو نەبوو، لەلایەن دادگا و 15 ساڵ زیندانی بەسەردا سەپێندرا و هەر لە زیندانیش مرد. نازلی لە دوای مایە پووچ بوون و مردنی شازادە فەتحی کچی ژیانێکی هەژاری و قورسی بەڕێکردوو. لە 1978 لە کاتێکدا تەمەنی 83 ساڵ بوو، ژیان ئاوایی کردو لە گۆڕستانی یەکێک لە کەنیسەکانی شاری لۆس ئەنجلۆس بە خاک سپێردرا.